لە ئیستیلاحە والی ئەمر ئەوەیە کە 10 مەرجی تیایە، 10 دانە مەرجی تیایە. یەکەمیان ئەبێ نیەر بێ، پیاو بێ، چونکە رسول الله صلی الله علیه و سلم فەرمێ هیچ قەومێ سەرفراز نابن ئەگەر گەورەکەیان و وەلی ئەمرەکەیان ئافرەت بێ. ولوا أمرهم امرأة ما أفلح قوم ولوا أمرهم امرأة. ئەمە رسول الله وا فەرمێ صلی الله علیه و سلم. دووەمیان ئەبێ موسڵمان بێ، بە بەڵگەی ئاەتە کە فەرمی منکم، لە خۆتان بێ، لە ئێوەی مسلمانان بێ. باشە. سێمیانە بێ بە شەرع حکمەکە، شەرعی الله جل جلاله. باشە، هەر بە بەڵگەی ئاەتەکە إن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول، بیگەڕنەوە بۆ لای قورآن و سنت، ئەبێ بە قورآن و سنت حکمەکە. چوارەمیانە بێ عاقڵ بێ، نابێ شێت بێ، سواری سەری خۆی بوو بێ، بێ عاقڵ بێ. شێت قەڵەمی لەسەر نییە، رسول الله صلی الله علیه و سلم قەڵەمی لەسەر هەڵگیراوە. پێنجەمیانە بێ باڵغ بێ، نابێ مناڵ بێ، مناڵە وتکە بێنی و بیکەی بە گەورەی خەڵکی لەو جێگایانە. شەشەمیانە بێ عالیم بێ، بەدی صاحب الشریعە بێ، عالیم بێ بەدینەکە، نابێ جاهیل بێ. باسمان کرد شەشەم. حوتەمیانە بێ حڕ بێ، ئازاد بێ، نابێ کۆیلە بێ. بۆ نمونە ئەگەر جاشی ئێران بێ، منیش ئەڵێم وەلی ئەمر مەچی بڵێ بە قسەکەم، ئێوە بەس شتی ئێرانە پێ ئەڵێ بە قسەکەی، ئەو وەختە وەلی ئەمرەکە خامەناییە. یانی تورکیا بێ، ئەو وەختە وەلی ئەمرەکە ئەردوگانە، کابرای تورکە. ئیتر ئەگەر بشگۆڕێ ئێرانیش ئەگەر بگۆڕێ ئەوە یعنی نابێ بۆ وەلی ئەمر. وەلی ئەمرەکە بۆ خۆی ئازاد بێ، حکمی ئەڵڵا لە لایەن خۆی تەطبیق کا بەسەرێوە. ئا بۆ شێوە. پاشان خاڵی نۆیەمەوە هەشتەم ئەبێ ئەهلی حەل و عەقد بەیعەتیان پێدا بێ، یاخود بە غەلەبە یاخود بە وەسیە. ئەو سێ ڕێگایەمان هەیە بۆ دانانی وەلی ئەمر کە ئەو مەرجانەی تیا بوو. ئەو سێ ڕێگایەمان هەیە بۆ دانانی وەلی ئەمر. یاخود مەجلیسی شوڕا هەڵیەبژێرێ، وەکو ئەبوو بەکری سەدیق مەجلیسی شوڕا هەڵیبژێ. یاخود وەسیەت ئەکا وەلی ئەمرێک بۆ وەلی ئەمرێکی تر، وەکو چۆن ئەبوو بەکری سدیق وەسیەتی بۆ عومەر کرد هەڵبژێرێ. یاخود بە غەلەبەیە، وەکو عەلی کوڕی ئەبوو تالیب ڕەزا و ڕەحمەتی اللە لێ کە بە غەلەبە هاتە سەر حوکم و گوێڕایەڵی کرا و دواتر حەسەنی کوڕی بە غەلەبە دایەوە بە معاویە ڕەزا و ڕەحمەتی اللە لێ. ئەبەم شێوە لەم سێ ڕێگایە زیاترمان نییە. ڕێگای دیموکراسی و نازانم لەش فرۆش و شدەمووی بێت و خۆی هەڵبژێرێت و دەنگ بات و ئەمە نییە. شێت و تیکتۆک چی و نازانم چی خۆی پیاکاوەمانە، ئەمەش ئەمە نییە، ئەمە ڕێگای ئیسلام نییە. ئەم فەوزایە، ئەم کەڕە لاوژەیە ئەمە لای یەهود و نەسارا هەیە. پاشان خاڵی نۆیەم ئەبێ بەهێز بێ، ترسنۆک نەبێ، بێغیرەت نەبێ، هەر شتێ بوو یەکسەر بنکە و بارەگا بپێچێتەوە، جنسی ئەوروپای هەیە بڕوا لەوێ دانیشێ. شتی وا نییە، وەلی ئەمر نابێ وا بێ. وەلی ئەمرە بێ لەگەڵ میللەتەکەی بمێنێتەوە. رسول الله صلی الله علیه و سلم لە جەنگی ئوحودا لەگەڵ هەموویان مایەوە، لە ناویانە بوو، ئەسڵەن لە هەموو شەڕەکانە خۆی لە پێشی پێشەوە بوو. ئیمامی عەلی فەرمێ کە شەڕ توند دەبوو خۆمان خستە پشتی رسول الله صلی الله علیه و سلم، هەر هەموومان. کێ وا ئەڵێ ئیمامی عەلی؟ شێری الله جل جلاله. وا بێ خاڵی دەیەم ئەمانەت پارێز بێ، ئەمانەتی دینی ئەو میللەتە بپارێزێ، ئەمانەتی ئەخلاقیان بپارێزێ، ئەمانەتی ماڵ و سەروەت و سامان و داهاتیان بپارێزێ. ئەمە دەدانە مەرج بۆ وەلی ئەمر. ئەم مەرجانەی تیا نەبێ وەلی ئەمر نییە. ئەمە مەرجەکانی بوو کە ئەمە هاتە سەر حکم. ئەم شخصە ئەگەر بۆ خۆی تاوانێ لە ناو خۆیان بکە، بۆ نمونە بۆ میللەتەکەی ئەم دەمەرجە پەیڕەوەکە، بەڵام بۆ خۆی تووشی زینایەکە بێ، تووشی مەشروب خواردنە بێ، تووشی زەوتکردنی ماڵی کەسانێکە بێ، تووشی لێدانی کەسانێکە بێ، لێیانە زوڵمیان لێک، ئەمەی ڕسول الله صلی الله علیه و سلم فەرمی ئەمە ئەگەر لێشی دای، ئەگەر ماڵیشی خواردی، اسمع واطع، گوێڕایەڵی بکە، ما دام يقودكم بكتاب الله، ما دام ئاوە بە کتابی الله ئێوە ئەبا بەڕێوە. ئەمە وەلی ئەمرەکە بەسمان پێوەیە ئەبێ تاعی بکەین.